نەخۆشخانە مۆدێرنەکان بە شێوەیەکی ئەوەندە جوان دیزاین کراون لە کاتی ڕووتێکردندا مرۆڤ دڵیان ئەکاتەوە. بەڵام هیچ کەسێک لە خۆشیا ڕوو ناکاتە نەخۆشخانە، بەڵکو بەهۆی نەخۆشیە جەستەیی یاخود دەروونیەکانەوە ڕوویان تێدەکەین. هەموو ئەم نەخۆشیانەش لەژێر کاریگەری و کۆنترۆڵی ئەو هۆرمۆنانەن کە لە لەشی مرۆڤدا دەردەدرێن و زیاد و کەم دەکەن. لە زنجیرەیەک بەرنامەی یەک بەدوای یەکدا باس لە تێکڕای هۆرمۆنەکان ئەکەین کە کاریگەریان هەیە لەسەر زیندە چالاکیەکانی لەشی مرۆڤ و قەڵەوبوون و زەعیفبوون و هەستکردن بە دڵخۆشی و بە دڵناخۆشی و لە ڕوانی تاڵێک مووی سەرەوە هەتاوەکو کەوتنی نۆکێکی پێی مرۆڤ. هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان و بەرنامە پڕزانیارەکەی خۆتان چارە لە زنجیرەیەک ئەڵقەی نوێ و بەردەوام و درێژەدان بە ئەڵقە کۆنەکانیشمان دەربارەی ئەو بابەتانەی کە لە لەشی هەموومانە ڕۆژانە دەرێن و کاریگەری ئەکەن لەسەر جیاکردنەوەمان لە پیاوبوون و ژنبوون لە نێربوون و لە مێبوون و لەمەش گرنگتر لە زیندە چالاکیەکانی لەش لە ترپەی دڵ لە هەناسەدان لە هەرسکردن و لە دەرهاویشتن و هەموو کارەکانی تری لەش. ئەم ئەڵقەی چارە تایبەتە بە هۆرمۆنەکانی مێینە. ئەوەی کە وا لە مێیەکات مێ بێ، کە سنگ و مەمکی گەورەتر بێ، دەنگی ناسکتر بێ، قژی بریقایەرتر و و ناوچەی کەمەر و حەوزیشی کۆبوونەوەی چەوری تێدا زیاتر کۆبێتەوە. هەر ئەم هۆرمۆنەیە وا کات کە خانمان بکەونە سەر سوڕی مانگانە و دواجار دووگیان بن و ڕووبکەنە نەخۆشخانەکانی ژنان و مناڵبوون بۆ ئەوەی کە نەوەیەکی نوێ دروست بکەن. هەروەک چۆن 35 ساڵ بەر لە ئێستا دایکی من و دایکی ئێوەش ڕووی کردە خەستەخانەکانی مناڵبوون بۆی کە مناڵیان بێت. بەڵام دەمانەوێ بزانین ئایا کاری هۆرمۆنی مێیەکی تەنها بریتیە لە وەچە خستنەوە و مناڵبوون یاخود کاریگەری تری هەیە لەسەر لەشی مرۆڤ لە کوبوونەوەی چەوری و لە پتەوی ئێسقان و لە هەست و سۆز و پێکەنین و گریانەکانی خانمانیشا. وە ئایا ئەم هۆرمۆنە تەنها لە ژنانا هەیە یاخود لە پیاوانیشا هەیە ئەگەر لە پیاوانا هەیە لە کوێ لەشی پیاوانا هەیە؟ بۆ زۆرترین زانیاری و بەرزترین تەکنیک و ئاسانترین شێواز هەموو یەکشەممە بینەرمان بن. سەرەتا بە ئەنیمەیشنێکی کورتی دوو خولەکی دەست پێکەین و پاش ئەوە لە چاوپێکەوتنی دکتۆر چرۆ نەجمەدینەوە دەست پێکەین لەگەڵمان بن. کاریگەری هۆرمۆنەکان لە ژناندا دەردانی هۆرمۆنی ئیسترۆجین لەلایەن هێلکەدانەکانەوە سەرەتای تەمەنی پێگەیشتن دیاریەکات. ئەمەش دەبێتە هۆی گەشەکردنی جەستە لەوانەش پانبوونی کەمەر، ئەستوربوونی دیواری منداڵدان بۆ ئامادەکردنی جەستە بۆ سوڕی مانگانە و دووگیان بوون. یەکێک لەو تێگەیشتنە هەڵانەی کە لەسەر سیستمی ڕژێنەکان هەیە ئەوەیە کە ئەوترێت هۆڕمۆنی تایبەت بە پیاوان یان ژنان بوونی هەیە. بەڵام ڕاستیەکە ئەوەیە کە پیاوانیش و ژنانیش هەردووکیان هۆرمۆنی تێستسرۆن و ئیسترۆجینیان هەیە بەڵام بە بڕی جیاواز. هەردوو هۆرمۆنەکە ڕۆڵیان هەیە لە دووگیان بووندا کە پێکەوە لەگەڵ دە جۆر هۆرمۆنی تردا ڕۆڵیان هەیە لە گەشەکردنی کۆرپەلەی نێو منداڵدان لە کاتی دووگیانیدا پرۆسەی لەدایکبوون ئاسانترەکەن و هاوکاری دایکەکە ئەکەن کە شیر بدات بە کۆرپەکەی. ئەم گۆڕانە لە هۆرمۆنەکاندا لە هەمان کاتدا پەیوەندی هەیە بە هەڵچوون و داچوونی مەزاجی مرۆڤەوە، ئەمەش بەهۆی ئەوەوەیە کە هۆرمۆنەکان کاریگەریان هەیە لەسەر دروستکردنی کۆمەڵێک مادەی کیمیاوی لە مێشکدا وەکو سیرۆتۆنین، هەر گۆڕانێکیش لە ئاستی ئەم مادە کیمیاییانەدا دەبێتە هۆی گۆڕانی مەزاجی مرۆڤ. بەڵام ئەمە مانای ئەوە نییە کە هۆرمۆنەکان هێزێکی بێسنووریان هەیە بەسەر ئێمەدا، بە بەردەوام وا ئەبینرێن کە هۆکاری سەرەکی ڕەفتار و هەڵسوکەوتەکانمان بن. دەمانکەنە کۆیلەی کاریگەریەکانیان بە تایبەتی لە ماوەی تەمەنی باڵغ بووندا. بەڵام توێژینەوەکان ئەوە دەرەخەن کە هەڵسوکەوت و ڕەفتاری ئێمە لە ڕێی کۆمەڵێک کاریگەری جیاواز و جۆراوجۆرەوە دروست دەبێت، لەوانەش مێشک و گەیەنەرە دەمارییەکانی، هۆرمۆنەکانمان، هۆکارە کۆمەڵایەتییە جیاوازەکان. ئەرکی سەرەکی سیستمی ڕژێنەکان لە جەستەی مرۆڤدا بریتییە لە ڕێککردنەوە و ڕێکخستنی پرۆسەکانی نێو جەستەمان، نەک کۆنترۆڵکردنی جەستە و ڕەفتارمان. هەندێک جار نەخۆشی و سترێس و شێوازی جۆری خۆراکی ڕێکی و گونجاوی ئەو پڕۆسانەی نێو جەستەمان تێک دەدەن و بڕی ئەو هۆرمۆنە دەگۆڕن کە ڕژێنەکان دەری دەدەن یان شێوازی کاردانەوەی خانەکان دەگۆڕن. لە ئەڵقەکانی پێشووی بەرنامەی چارە باسمان لە هۆرمۆنەکان کرد و کاریگەریان لەسەر ڕێکخستنی زیندەچالاکی لەشی مرۆڤ. ئەوەی کە مەبەستمانە هەنگاو بە هەنگاو بە دوای هەر یەک لەم هۆرمۆنانە بڕۆین، لە کوێ لەشەوە دەرێرێن، کاریان چییە و چۆن کارەکەن. لە ئەڵقەکانی پێشوە باسی تێستۆستیرۆنمان بۆ کردن کە بریتیە لە هۆرمۆنی نێرەکی و ئەگەر پێویستیش بکات لە ئەڵقەکانی داهاتووە دووبارە بۆتان باس دەکەینەوە. بەڵام ئەم ئەڵقەی چارە وەک لە پێشەکیەوە بۆمان باس کردن تایبەتە بە هۆرمۆنەکانی مێیەکی یاخود هۆرمۆنەکانی مێیینە. ئەم هۆرمۆنانە چین، چۆن کارەکەن لەسەر لەشی مێینە و ئایا ئەو هۆرمۆنانە بەس لە مێیا هەیە یاخود لە نێریشا هەیە؟ ئەگەر لە نێریشا هەیە لە نێرا چۆن دروستەکرێت و لە کوێوە دەرەکرێت؟ بە سوپاسەوە میوانداری بەڕێز دکتۆر چرۆ نەجمەدین هەمەوەندی ئەکەین کە پڕۆفیسۆری یاریدەدەرە و سەرۆکی بەشی ژنان و مناڵبوونیشە لە کۆلێژی پزیشکی زانکۆی سلێمانی. پاش سوپاس. زۆر سوپاس. سڵاو. زۆر سوپاس. سڵاو لە ئێوە. دکتۆر ئەمەوێ بەوە دەست پێ بکەین کە باس لە مەسەلەی هۆرمۆنەکان دەکرێت بە تایبەتی لە هۆرمۆنی نێرەکی و لە هۆرمۆنی مێینەیە. بەڵێ. ئەم هۆرمۆنانە بە شێوەیەکی گشتی لە تەمەنی دوانزە بۆ 14 ساڵیەوە چالاکە بن. ئەوەی کە زانیومانە لە ژێر مێشکە ڕژێنەوە فەرمانەکە دەرەیرێ ئەچێتە خوارەوە لە نێرە لە نێرینە ئەچێ بۆ جووتە گونەکان لێوە هۆرمۆنی تێستۆسترۆن دەرەیرێت و دەستەکە بە جیاکردنەوەی سیفەتە نێرەکیەکان لە دەنگگڕبوون لە ڕوانی ڕیش لە دواجاریش لە تەمەنی زیاترا لە نەمانی موو لەسەر ناوچەی ناوچەوان و کەچەڵبوون با بڵێین لە مێینەیە ئەم ژێرمێشکە ڕژێنە کە هۆرمۆنەکە دەرئەکا فەرمانەکە یان ئیعازەکە بۆ کوێوە نێرێ بۆی ئەم هۆرمۆنی مێینانە دەربکا؟ بەڵێ ئەمە ئەینێرێ بۆ هێلکەدان تەبعەن بەڵێ. و ئافرەت هەر لە مناڵیوە دوو هێلکەدانی هەیە بەڵێ. هێلکەدانەکان لە تەمەنی زۆر مناڵیە زۆر بچووکن بەڵام کە گەیشتنە تەمەنی ئەوەی کە پێی ئەڵێن باڵغ بوون بەڵێ. کە ئافرەت دەکەوێتە سەر سوڕی مانگانە ئەم هێلکەدانانە زۆر چالاکە بن. بەڵێ. چالاک بوونەکە مانای چیە؟ هێلکەدانەکە بە هۆی ئەو هۆرمۆنانەی کە مێشکەوە ئەیڕێژێ، بەداخەوە ناوەکانیان بە ئینگلیزییە، کە پێی ئەڵێن GnHRH کە ئەمە هۆرمۆنێکە کە وەکو پێ وتین لە مێشکەوە ئەڕێژرێ، ئەمە ئیعاز ئەدا بە هێلکەدان بۆی هۆرمۆنان هۆرمۆنەکانی ژنانە بڕێژێ. کە هۆرمۆنەکانی ژنانە ئەڕێژێ، هۆرمۆنەکانی ژنانە لە خۆیەوە ناڕێژرێ، ئەبێ هێلکەدان هێلکە دروست کا. هێلکە پڕە لە گەرا، هەموو مانگێ هێلکەدان دەست ئەکا بە دروستکردنی چەند هێلکەیەک، لە کۆتاییدا یەکێ لە هێلکەکان ئەمێنێتەوە، ئەم هێلکەیەی کە ئەمێنێتەوە ئیشی ئەم هێلکەیە ئەوەیە کە هۆرمۆنەکان ئەڕێژێت. باش. ئێستا پێت ئەڵێم چۆن هۆرمۆنەکان ئەڕێژێت. دکتۆر ئەم بابەتە زۆر بەلامەوە گرنگە بۆی کە بۆ خەڵک زۆر ڕوون بێ کە ئەفەرمووی هێلکەدانەکان بچووکن بۆ نموونە ئێستا مۆدێلە دروستکراوەیەکی نموونەی مرۆڤە سییەکان مەلا بردە بۆی کە ئاسان بێ هەمیشە کە باسی دڵمان کردو وتمان دڵ بەقەر مشتێکە باشە ئەمە جگەرە باشە ئەمە لێرە ڕیخۆڵە گەورە و یا بڵێن ڕیخۆڵە باریکە و ڕیخۆڵە ئەستوورەیە وابزانم هێلکەدانەکان پێتە پشتی ئێرەوە گەر من ئەمانە لابەرم ئەمە جگەرە ئەمە گەدەیە تاوان جەنابت لە من باشترە زانین بۆ بینەرەکانە ئەمەش ئەبێت بە ڕیخۆڵە باریکە و ڕیخۆڵە ئەستوورە ئەکەونە کوێ هێلکەدانەکان لە مەسافە؟ هێلکەدان زۆر زۆر لە خوارەوەیە چونکە زۆر ئافرەت کەیە بۆ لامان ئەڵێ ئێرەم ئەیەشێ بزەبت ئەڵێ ئێرەم ئەیەشێ ئەمە هێلکەدان نییە هێلکەدان زۆر لە خوارەوە کە وتمان حەوز یا نازم بە کوردی حەوز ئاسایی حەوز بەڵێ هێلکەدان ئەکەوێتە خواری خوارەوە تەقریبەن ئەکەوێتە ئەم مەنتیقانەوە. یەعنی کە ئەفەرمووی ئەڵێ ئازاری بەر موسەڵانم هەیە ئازاری بەر موسەڵان موزڵان هێلکەدان نییە هێلکەدان نییە باشە ڕەحم یەک تۆز بەرزترە بەڵێ بڵێین ڕەحمی ئافرەت تۆزێک بەرزترە بەس هێلکەدانەکان ئەکەونە خوارەوە زیاتر باش ئەکەونە خوارەوە ڕەحم ئەوەی کە ئێمە لە بەرنامەکانە باسمان کردووە لە سەرەتاوە خۆی کە ڕەحم هەیە با بڵێین لە تەمەنی باڵق بوونا بەقەر هەرمێیەکە. بەقەد هەرمێیەکە؟ نا لە باڵق بوونا ڕەنگە لە هەرمێیە بچووکتر بێت لە ئافرەتی کامڵا بەقەد هەرمێیەکە. یانی لە ئافرەتێکی 20 25 ساڵە بەڵێ حەوت سانتیمەترە حەوت سانتیمەترە. بەقەد هەرمێیەکە دوای کە دووگیانی دروست دەبێت بەقەد شووتییەکی لێیە. بەڵێ زۆر گەورە بێت. قۆناغەکانی دووگیانیە. هێلکە دانەکان قەبارەکەیان چەندێکە بێ بۆ نموونە ئەمەنەیە ئەمەنەیە؟ هێلکە دانەکان قەبارەیان لەوانەیە لە گوێزێ بچووکتر بێت، گوێزێکی بچکۆلە. بەقەر دەنکە بایامێکە بێت بە تەسەور؟ لەوانەیە لە مناڵیا بەقەی دەنکە بایامێک بێت، بەس دوایەوە گەورا بێ. لە پێش بڵێین لە دوای پیربوون ئەگەڕێتەوە بۆ ئەو دەنکە بایەمە و لە مناڵیشا لەوانەیە دەنکە بایەمێ بێ، بەس لە وەختی باڵغ بوونا گەورە ئەبێ، ناڵێم گوێزێک بە تەواوی بەس لە گوێز بچووکتر وەکو چی یانی تۆزێک بچووکتر لە گوێز. تۆزێک بچووکتر لە گوێز وەکو هەڵماتێکە بێت تەقریبا. بەڵێ بەقەی هەڵماتێکە بەقەر هەڵماتێکە بێت باشە. ئەمە ئەگەر کۆئەندامی زاوزێی مێینە بێت ئەمە ناکاتە هێلکەدانەکان ئەلێرەیە؟ بەڵێ ئەم سپیانە. ئەم سپیانە هێلکەدانەکانە؟ ئەم دوو سپیە هێلکەدانە. ئەمە ڕەحمە. باشە. ئەمە بۆڕیەکانە کە ئەچێتە سەر ڕەحم. بەڵێ. ئەمەش هەردوو هێلکەدانە. هێلکەدان یانی بە ئاوا هەڵنەوەستراوە یەک تۆز خۆی ئەکەوێتە خوارەوە چونکە لیگەمێنتێکی تۆزێک شلە ئەکەوێتە خوارەوە بۆ ناو ڕەحم. کە تۆزێ لە خوارەوەی و حەجمەکەشی بزەبت ئەوەنەیە لە مناڵان و لە ژنانی بڵین دوای تەمەنی نائومێدی پێ ئەڵێن لای خۆمان بەڵام لە ژنێکە کە مناڵی بێ یا لە کچێکە کە سووری مانگانەی هەبێ ئەم هێلکەدانە گەورەترن بۆ چونکە گەراکان گەورە ئەبن گەراکان گەورە ئەبن خۆیان حازرەکەن بۆ ئەوەی هێلکە دروست کەن. بەڵێ ئەمەش دواجار گەورەبوونی ئەم هێلکەدانە کە فەرمووت بۆ نمونە لە تەمەنی مناڵی مەسەلەن لە کۆرپەییا بەقەر بایامێکە دوایی بەقەر هەڵماتێکی لێیە لەوانەیە دوایی لە گوێزە بچووکتریش بێت ئەمەش دووبارە کاریگەری ئەو هۆرمۆنانەیە کە ئالێرەوە لە ژێر مێشکەوە دەرێت و پێڵە دەستکە بە ئیشکردن باشە لە تەمەنی دوانزە بۆ 14 بە شێوەیەکی گشتی مێشک دەسەکا بە ڕژاندنی ئەو هۆرمۆنەی کە فەرموو GnRH human gonadotropin releasing hormone ئەم هۆرمۆنە کە دەردرا هێلکەدانەکان دەسەکات بە چالاک بوون و هێلکە دروستەکە و هێلکەکە دەسەکە بە ڕشتنی ئیسترۆجین. بەڵێ خۆی ئەو هۆرمۆنە بۆی مەعلومەکە بەڕاستی بڵێن ئەو هۆرمۆنە تەئسیر ئەکاتە سەر anterior pituitary وابزانم وتت ژێر مێشکە ڕژێن ژێر مێشکە ڕژێن ئەو دوو هۆرمۆنی ترە ڕێژێ کە پێڵێن LH FSH یعنی ئەو ئەو ئیعازە دێ بۆ anterior pituitary کە دوو هۆرمۆنی تر بڕێژێ لە تەمەنی بڵێن ئێستا باڵغ بوون لە تەمەنی یانزە و دە و نیو دەست پێ ئەکا بۆی سیانزە و چواردەکەش نەماوە ئێستا بەڕاستی لەبەر گەشەی مناڵ و لەبەر بوونی خواردنی باش و بڵێین فەقیری نەماوە مناڵ زووتر ئەکە ینی کچان زووتر ئەکەونە سەر سوڕی مانگانە ئێستا دایکێ بۆلام ئەڵێ وەڵا کچەکەم یانزە ساڵە یا دە و نیوە ئەمە ئێستا زۆر ئاساییە لەبەر گەشەپێدان و لەبەر بوونی خواردن جاران ئەم شتە نەبوو ئیستە زوو ئەکەونە سەر سوڕی مانگانە فە ئەو هۆرمۆنی LH و FSH ئەڕێژرێت و تەئسیر ئەکاتە سەر هێلکەدان هێلکەدان وردە وردە ئەم گەرایانە حازرەکا گەراکان حازرەکا لە ڕۆژێکە کە ئافرەتەکە کەوتە سەر سوڕی مانگانە مانای وایە هێلکەکەی ئیتر تەواو پێ گەیشتووە وەکو پێم وتی ئەم هێلکەیە کە سەرچاوەی هۆرمۆنەکانی پرۆجیسترۆن و ئیسترۆجینە. بەڵێ. تەبعەن ئیسترۆجین بۆی مەعلومەکە بە ڕاستی بڵێ ئیسترۆجین هەر لە هێلکەدان ناڕێژرێ لە چەوری لەشی ئافرەت ئەوانەی کە قەڵەون بڵێین ئیسترۆجینیان زۆرترە لەبەرئەوە تا تەمەنێکی زیاتر لەوانەیە هۆرمۆنیان بمێنێتەوە و ئەمانەش بەرەنگارن بۆ نەخۆشیە خراپەکان بڵێین لەبەرئەوەی ئیسترۆجین نابێت لە تەمەنی 52 53 بەرەو ژوور بمێنێت. نەخۆشی خراپ شێرپەنجەیە؟ شێرپەنجە بەڵێ. دوای ئەچینە سەر باسی ئەوەش. لە مەسەلەی چەوریەخانە و ئیسترۆجین کەواتە جگەر ئەیڕێژێت جگەر ئەیڕێژێت بەڵێ لەوانەیە لە مەسڵیش لە ماسولکەکانیشەوە لە ماسولکەکانیشەوە باشە کەواتە ئەم کورتە پوختە زۆر زۆر جوانی کە باست کرد کرداری دروستبوونی سیفەتە مێینە دووەمیەکان لە مەسلەی ئیسترۆجینەوە کە ئیعازە سەرەکیەکەمان ئەتێ بەڵام ڕژانی ئیسترۆجینیش کارێکی ئەوەندە ئاسان نییە لە مێشکەوە هۆرمۆنێک دەرێرێ بۆ ژێر مێشک لەوێشەوە دوو هۆرمۆن دەرێرێ بۆ هێلکەدانەکان لەوێ هێلکەدانەکان هێلکە دروستەکا و هێلکەکان دەستەکەن بە ڕشتنی ئیسترۆجین. بەڵێ ئەبێ ئەوە بڵێین یەک هێلکە گەورە ئەبێ کە پێڵێن dominant یەعنی هێلکەیەک زاڵە ئەم هێلکەیە یەکەم شت ئیسترۆجینە ڕێژێت. بەڵێ. ئیسترۆجین چیەکە؟ ئیسترۆجینە کە بڵێین مەمکی ئافرەت بەرزەکاتەوە. بەڵێ. ئیسترۆجینە کە قژی ئافرەت بڵێین ڕەنگی و بریقەداری و هەموو شتێکی ئافرەت ئەو سیفەتەی ئافرەت کە هەیەتی دەنگ ناسکی دەنگ ناسکی گەورەبوونی سنگ و مەمکی بەڵێ بریقاری قژی باشە هینە قژی ژێرباڵ و ئەمانە هەمووی پێڵێن secondary sexual characteristic ئەمە هەمووی ئەکەوێتە سەر ئیسترۆجین ئەگەر ئەو ئافرەتە هەیە ئەو هێلکەیە دروست نەکا ئەم شتانەی نابێت. ئەم شتانەی نابێت. هەر لە مناڵیەوە شتانەی نابێت. بەڵێ ئینجا لە بەرامبەر تێستۆستیرۆن لە پیاوانە کە هەمانە لە ژنانە ئیسترۆجینمان هەیە. بەڵێ لە ژنانە ئیسترۆجینمان هەیە و بە ڕێژەیەکی کەمیش تێستێستیرۆنمان هەیە. تێستێستیرۆن و ئیسترۆجین ئەگەڕێنەوە سەر یەک بنەماڵەی هۆرمۆنی. پێیان ئەڵێن steroid، sex steroid یان پێڵێن بەڵام ئەگەڕێنەوە سەر یەک بنەماڵە بەڵام ئیتر دیارە لە خەڵقەوە وا بووە لە ژنە ئیسترۆجینەکە زاڵە ئەم شتانە دروست دەبێ لە کوڕانە تێستۆستیرۆنەکە زاڵە بە شێوەیەکی ترا ئەیبات. ئیسترۆجین کە سیفەتە مێینە دووەمیەکان دەستنیشان ئەکا بە کارێکی زۆر زۆر ئاڵۆز بە فسیۆلۆژیایەکی زۆر زۆر ئاڵۆز دەرەیرێت لە مێشکەوە بۆ ژێر مێشکە ڕژێن لێوە بۆ هێلکەدانەکان لێوە بۆ کۆمەڵێک هێلکە لێوە هێلکەیەک زاڵە بێت و دەستەکا بە ڕژاندنی ئیسترۆجین کە دواجار ئیسترۆجین سیفەتە مێینە دووەمیەکان دەستنیشان ئەکات لە بریقەداری قژ و ناسکبوونی دەنگ و بەرزبوونەوەی سنگ و مەمک و هەتاوەکو کۆتاییەکەی ئەو کاتێک کە ئەو emotional ەش کە ئافرەت هەیەتی بەرامبەر بە پیاو ئەوەش هەر عیلاقەی زۆر بە ئیسترۆجینەکەوە هەیە یانی هەستی خۆشەویستی هەستی خۆشەویستی کە لە تەمەنی بڵێین دوای باڵغ بوونەوە دەست پێکا. هەر عیلاقەی بەو هۆرمۆناتەوە هەیە بەڵێ. کە بڵێین مێینە ئەیڕێژێ، هێلکەدانی مێینە ئەیڕێژێت. بەڵێ. لە پیاوانە ئەو کاتێک کە من بەرنامەم لەسەر تێستۆستیرۆن کرد پرسیارم هەبوو تێستۆستیرۆن لە جووتە گونەکانە دەرێرێ لە پیاوانە لە ژنانە کوێ دەرێ میوانەکەم فەرمووی کە هێلکەدانەکان تێستۆستیرۆن دەرێ بەڵام هەمومان نەزانین کە ئیسترۆجین هۆرمۆنێک نیە تەنها لە لەشی خانمانە هەبێ بەڵکو بە ڕێژەیەکی کەم لە لەشی پیاوانیشا هەیە لە پیاوانە لە کوێ دەرێت لە چەورەخانەکانەوە دەرێت یاخود لە شوێنی تریشەوە دەرێت؟ لە پیاوانە زیاتر لە گەڵ تێستێستیرۆنا پرۆستەگلەندین ئەیڕێژێ، پرۆستەگلاند بەڵێ پرۆستەیت ڕژێنەکانی پرۆستات کە لە ناو میزڵدانی پیاوانایە ئەمە هەردوو هۆرمۆنەکە ڕێژێ بەڵام بە ڕێژەیەکی کەم ئیسترۆجینە ڕێژێ ئەو پیاوانەی کە ئیسترۆجینیان بەرزە تۆزێ سیفاتی مێینەیانە بێ ڕیشیان کەمە بێ دەنگیان ناسکە بێ بڵێن سیفاتی پیاوەتیان کەمە بێتەوە ئەمە بۆ چکە پرۆستەگلاندنەکە بە باشی تێستێستیرۆن ناڕێژێت. هەر بەڕاستە مەسەلەی دەرکەوتەی جەستە و کۆبوونەوەی چەوری لە بەشە جیاوازەکانی جەستەیە. بەڵێ. ئێمە ئەزانین کە لە پیاوانە زیاتر چەوری لە ناوچەی کەمەر و ورگ کۆبێتەوە. بەڵێ. لە خانمانە لە ناوچەی حەوز و لە ڕانا کۆبێتەوە. کە ئێوە لە زانستیا زۆر باشتر ئەیزانن. ئەمەش دیسانەوە کاریگەری هۆرمۆنەکان نیە لەسەر کۆبوونەوەی چەوریەکان؟ ئەکید هۆرمۆناتی تریش بەشداری لەم شتەیا ئەکا. یانی بە تەواوی ناکەوێتە ژێر هۆرمۆنی ئیسترۆجین و تێستێستیرۆنەوە. هۆرمۆناتی تر هەیە کە ئەم بەشە خانە چەورییەکان ڕێکەخا. بەڵام هەر وا بوو وەکوو تۆ جەنابت فەرمووت لە پیاوانە زیاتر لە مەنتیقەی ورگە ئەبێ بەڵام لە ئافرەتا کەوێتە بەشی ڕان و حەوزیەوە. هەر لە مەسەلەی کۆبوونەوەی چەوری و کاریگەری لەسەر هۆرمۆنەکانە، هۆرمۆنی تستۆسترۆن کە لە بەرنامەکانە باسم کرد بۆیە ئەوە ئەوەندە دووبارە کەمە چونکە بینەرەکان لەگەڵ بەرنامەکانە ڕاکێشم باس لەوە کرێت ئەڵێت ئەو پیاوانەی کە تستۆستیرۆنیان کەمە بە مناڵی ئەگەری قەڵەوبوونیان زیاترە بەڵام ئەو پیاوانەی کە قەڵەون و ورگیان گەورەترە تستۆستیرۆنیان کەمترە بێتەوە بە مانایەکی تر گەورەبوونی زیندەچالاکیان خاوە بێتەوە بە مانایەکی تر ئەو پیاوانەی کە قەڵەون ئەکرێ تێستۆستیرۆن یان هۆرمۆنی نەریتیان کەم بێتەوە بە کاریگەری چەوریە خانەکانی کە لە ناوچەی ورگا هەیە. ئایا ئەمە لەبەرئەوەی کە چەوری کاریگەری هەیە لە دەردانی ئیسترۆجین بۆیە تێستۆستیرۆن کەمەکاتەوە یاخود نا بابەتێکی تری قورسی ئاڵۆزی زانستیە؟ باوەڕ ناکەم ئەو ئەوە بێت ئەو بابەتە بێت. باشە ئینجا پرسیاری دووهەم ئەو خانمانەی کە قەڵەون کە کێشیان لەسەرەوەیە فەرمووت ئەمان ئیسترۆجینیان زیاترە بێ باشە کەوابێ ئەگەر ئیسترۆجینیان زیاتر بێ سیفەتە مێینەکانیشیان زیاترە بێ بۆ هەست و سۆزیشیان زیاترە بێ سوڕی مانگانەشیان ڕێک و پێکترە بێ؟ بەڵێ ئەو مناڵانەی کە قەڵەون بڵێن دە ساڵە و قەڵەوە زووتر ئەکەوێتە سەر سوڕی مانگانە لەبەر ئەوەی کە هۆرمۆنی ئیسترۆجینی زۆرترە و ناوپۆشی ڕەحمی زۆرتر ئەستوورە بێ لەوانەیە سەرچاوەکە هێلکەدان نەبێت لەوانەیە سەرچاوەکە چەورییەکانی لەشی بێت یەعنی بەو پرۆسەیە نەڕوا کە باسمان کرد هۆرمۆنەکان تەسیر کەنە سەر هێلکەدان و هێلکەدان ئەو هێلکە دروستکە لەوانەیە بە چەوری لەشی مناڵەکە ناوپۆشی ڕەحمی ئەستور بێت چکە چەوریەکان ئیسترادایۆڵ ڕێژن ئەکەوێتە سەر سوڕی مانگانە هەمیشە مناڵی قەڵەو زووتر ئەکەوێتە سەر سوڕی مانگانە. بەڵێ هەر لە مەسەلەی زوو دەستپێکردنی سوڕی مانگانە لەبەرئەوەی کە ئیعازی دەستپێکی سوڕی مانگانە ئەوەی کە ئیتر گڵۆپەکە داگرسێنێ بریتییە لە ئیسترۆجین. زۆر بە وردی باست کرد کە لە مێشکەوە بۆ ژێر مێشکە ڕژێن تا کۆتایی کارەکە وە لەگەڵ قەڵەویە. بەڵام شتێکی زۆر جوانت فەرموو و زۆر باش وروژاند لە مەسەلەی خواردن و زوو دەستپێکردنی سوڕی مانگانەیە. بۆ نمونە من نەنکم لاوانەیە بە سیانزە ساڵی شووی کردبێ. ئەو کاتە عادەت وا بووە ئیتر کچ لە سیانزە و 14 ساڵیا شووی کردووە و چۆتە ماڵ و حاڵی خۆیەوە. فەرمووت کە کاتی خۆی جاران خەڵک هەژار بووە لەبەرەوە سوڕی مانگانە درەنگتر دەستی پێ کردووە. ئێستە خەڵک وەزعی مادی باشترە، خواردنی باشترە، لەبەرەوە سوڕی مانگانە زووتر دەست پێ ئەکات. تا ئێرە هاوڕاین بەیەکەوە؟ ئینجا پرسیارەکەی من لێرەوە دەست پێ ئەکا. ئەڵێن گوایە لەبەرئەوەی کە خواردنی ئێستە کواڵیتەکەی خراپ بووە، لەبەر ئەوەی کە ئەو مریشکەی کە ئەیخۆیت هۆرمۆنی دراوەتێ، ئەکرێ هۆرمۆنی درابێتێ نەک بە سەدا سەد ئەکرێ هۆرمۆنی درابێتێ، ئەو شیرەی کە ئەیخۆی ئەکرێ مانگاکەی کە گەورە کراوە هۆرمۆنی درابێتێ، ئەو گۆشتی مانگایی کە ئەیخۆی ئەکرێ مانگاکە هۆرمۆنی درابێتێ، ئەمە هۆکاری ئەوەیە کە خانمان زووتر سوڕی مانگانەیان دەست پێ ئەکات. لە ڕووی زانستیەوە ئەم قسەیە تا چەند ڕاستە؟ ئەمە قسەی پرسیاری خەڵکە. باوەڕ ناکەم ئەمە تەئسیر لەسەر سوڕی مانگانە زۆر بکات بەڕای من زۆر تەئسیر ناکات تەئسیرەکە هەر ئەوەیە کە کەمیەی خواردنەکە زۆرە ئێستا ئێمە هەر خۆمان بیر لە نازانم ئێوە ڕەوانەیە لە ئێمە گەنجتر بن بیر لە عائیلە کەونەکانەکەینەوە ئەم خواردنە زۆرە نەبوو. ئەم بڵێن ئەنواعی خواردنە نەبوو لەسەر سفرەکان لەبەر ئەوە یعنی زیاتر ئەگەڕێتەوە بۆ ئەنواعی خواردن و زۆربوونی خواردن نەک بۆ ئەو quality خواردنەکە. بەڵێ. quality خواردنەکە مادەم باسی ئەوەت کرد کە زۆرتر مەوادی کیمیاوی بەکارهێنن لە خواردنەکانمانا من بە نەخۆشەکانیشم ئەڵێم یانی زۆربەیان مەسەن ئەڵێ ئێرەم توکی دەرکردووە کە سەیری هۆرمۆنی تێستێستیرۆنەکەی تەبیعیە کە سەیری سوڕی مانگانەیەکەی تەبیعیە ئەمە زیاتر ئەگەڕێتەوە بۆ ئەو مەوادە کیمیاویانەی کە ئەخرێتە خواردنەکانەوە و ئەمانە بڵێین هۆرمۆنەکانی لەشیان تێکەیات بۆیە ئەمانە زیاتر بڵێین توکی دەم و چاو زیاد ئەکا لی شوێنە نائاسایەکان لە ئافرەتا زیاد ئەکا ئەمە لەبەر ئەوەیە کە مەوادی کیمیاوی تیایە یعنی بە شێوەیەکی تر بیڵێم یعنی ئەم مەوادە کیمیاویانە کە لە ناو خواردنەکانمان هەیە حتا لە خەیار و تەماتەشە تۆ ئەبینی خۆ هەمووی خۆماڵی نییە هەمووی هەمووی شتی تری تیایە ئەمانە زیاتر تووک و شتە نائاساییەکان دروست دەکەن بەس بچینە سەر سوڕی مانگانە باوەڕ ناکەم بەو ڕادەیە بێت. کەواتە لە مەسەلەی کاریگەری لەسەر مەسەلەی ئیسترۆجین و تێستۆسترۆن ئەو کاریگەر ڕاستەوخۆ زەقەیان نییە. بەڵێ نا. ئەتوانم پەیامەکانت بۆ کورت بکەمەوە بۆیە ئێستە خانمان زووتر ئەچنە سەر سوڕی مانگانە لەبەرئەوەی کە quality خواردنەکانمان باشترە لە بڵێین بڕی خواردنەکانمان باشترە لەوەی کە جاران ئەخورا بەڵام ئەکرێ ئەو خانمانەی یان ئەو مناڵانەی کە قەڵەون زووتر بچنە سەر سوڕی مانگانە لەبەرئەوەی کە ئیسترۆجین لە چەوریە خانەکانان دەبینێ. باش مەسەلەی دیسانەوە چەوری و ئیسترۆجین. بەڵێ. ئەزانین کە ئیسترۆجین ڕۆڵێکی هەیە لەسەر کۆبوونەوەی چەوری لە لەشی مرۆڤە، بە تایبەتی ئەوەی کە خانمان چەوریەکە لە ناوچەی کەمەر و حەوزانا کۆوە بێتەوە. ئیسترۆجین لەسەر کۆبوونەوەی چەوری کاریگەریەکەی باشە یان خراپە؟ ئێستا زانیمان ئەوانەی کە قەڵەوترن ئیسترۆجین زیاتر ئەڕێژن لەبەرەوەی لە چەوریخانەکانەوە دەرەیرێ بەڵام ئەو خانمانەی کە لەشیان ڕێکە کە BMI یان لە زمانە زانستیەکە بارستایی گڕمۆڵەی لەشیان تەندروستە و لە شولارێکی ڕێکیان هەیە و قەڵەو نین ئیسترۆجین کاریگەری لەسەر چەوریەکان ئەرێنی یان نەرێنیە positive ە یان negative ە؟ ئیسترۆجین قەت نابێتە هۆی قەڵەوبوون قەت نابێتە نەرێنی نییە ئیسترۆجین positive ە یانی نا ئەگەر ئەو ئافرەتانەی کە سوڕی مانگانەیان هەیە و ئەگەر وەرزشێکی ڕێک و پێک بکەن بوونی سوڕی مانگانەکە یارمەتیان ئەدا بۆ دابەزان دابەزینی چەوری لەشیان نەک بڵێن بەعکسەوە بێت قەڵەوبوونیان بەڵێ ئیسترۆجین نابێتە هۆی قەڵەوبوون ئەتوانم وا بڵێم. ئیسترۆجین نابێتە هۆی قەڵەوبوون بەڵکو ڕۆڵیش هەیە لە ڕێگرتن لە قەڵەوبوونە. ئیسترۆجین و هەست و سۆز. کەواتە ئیسترۆجین جگە لەوەی کە هۆرمۆنێکە کاریگەری جەستەیی هەیە کاریگەری دەروونیشی هەیە لە دوای تەمەنی دوانزە و سانزەوەی تر هەست دروستە بێ بەرامبەر بە ڕەگەزی بەرامبەر وەکو چۆن تێستۆستیرۆن بۆ خانم دروستەکە بۆ مێ دروستەکە ئیسترۆجینیش بۆ نێر دروستیەکە ئەو کاتە لەبەرەوەی کە بڕی ئیسترۆجین و پرۆجسترۆن لەگەڵ سوڕی مانگانەیە سەر و خوار ئەکات ئەگۆڕێت ئێوە پێڵن fluctuation لە زمانە زانستیەکەیە ئەکرێ هەستەکانی خانمانیش بە درێژایی مانگ لە سەرەتای مانگ تاکو کۆتایی مانگ، مەبەستم لە سەرەتا و کۆتایی مانگ مەبەستم سوڕی مانگانە نەک یەکەم ڕۆژ و دوا ڕۆژی تەقویم. بەڵێ. ئەکرێ هەستەکانی ئافرەتیش گۆڕانکاری بەسەرا بێ؟ بەڵێ. ئەمە پرسیارێکی زۆر جوانە و من بە شێوەیەکی کورت لە نۆرینگەی خۆشم باسێکم بۆ ئافرەتەکان. فەرموو. کە هێلکە ئەگاتە بڵێین تۆپ یانی کە زۆر گەورە ئەبێت کە خەریکە هێلکەکە ئیتر دائەبەزێ ئەمە ئیسترۆجینت زۆر بەرز بۆتەوە چکە وەکو وتم ئەم هێلکەیە ئیسترۆجینە ڕێژێ لە دوای سوڕی مانگانە من بە ئافرەتەکانیش ئەڵێم حەزی نزیکبوونەوە لە خانەوادەکانیان زۆرترە بێت لەبەر ئەوەی کەوا ئەم ئیسترۆجینە لە لەشا زۆرترە بێ هەروەکو ئەو وایە کە ئافرەتێک لە سوڕی مانگانەی هەبێ هەست و سۆزی بۆ پیاو زیاترە لە ئافرەتێکە سوڕی مانگانەی نەمابێت ئەمە کە لێچووبێتەوە. بە کە لێچووبێتەوە لەبەرئەوەی ئیسترۆجینەکە کەمەبێتەوە بەڵام قیممەی ئەم ئیسترۆجینە لە وەختێکایە کە ئێمە پێی ئەڵێن ovulation ovulation وەختێکە کە هێلکەدان هێلکەکە لە هێلکەدان دەرئەچێ کە هێلکەکە لە هێلکەدان دەرەچێ ئەمە قیممەی ovulation ە و ئەمە شتێکی زۆر جوانە بۆ؟ چونکە لەو وەختەیا ئافرەتەکە حەزەکا جووتبوونی هەبێ لەگەڵ مێردەکەیا لەبەرئەوەی وەکو تۆ وتت سۆز و عاتیفە و خۆشەویستی زیاد ئەکا فە ئەمە هاوڕا ئەبێ لەگەڵ ئەوەی کە لە مێردەکەی نزیک بێتەوە لە لە هەمان کاتا مناڵیش دروست ببێ لەبەرئەوە ئێمە بە ئافرەتەکان ئەڵێین ئەڵێین جووتبوونتان زۆر ئەبێت و خۆشت هەستی جووتبوونت زۆر ئەبێ لەو وەختەیا کە هێلکەکە دائەبەزێ چونکە تەقریبەن ئیسترۆجین ئەگاتە قیممەی زیادبوونی و هەموو سیفەتە باشەکانی تیا دروست دەبێت. ئەگەر ئەمە بیخەمە بەردەستم جارێکی تر ئەمە ڕەحم بوو دروستە؟ بەڵێ. ئەمە هێلکەدانەکان ئەم زەردە بەڵێ. باشە. ئەمە ئەوەی کە پێڵێن fallopian tube، tube ی فاڵۆپی، ئەمەش follicle ەکانە، پەنجەکان ئەگەر بە کوردی ڕاست بێ. ئەوەی کە ئێمە ئیزانین لە ڕووی زانستیەوە هێلکەکان لە ناو هێلکەدانە پاشەوەی کە هۆرمۆنی ئیسترۆجین لە مێشکەوە بەرەو ژێر مێشکە ڕژێن و هاتە خوارەوە یای بە هێلکەدان یا بە هێلکە هێلکەکە پێگەیش گەورە بوو کە گەورە بێ هێلکەدانەکە ئاوا release ەکات بەڕەڵایەکە کە بەڕەڵایەکە بەم شەپۆلە کە تۆ لە من باشتری زانیت هێلکەکە وەرەگرێت بڵێن پەنجەکانی فالۆپی وەرەگرێت و خەت ناو tube ی فالۆپیەوە. جا پرسیارەکە من ئالێرایە ئەم میکانیزمە کە ڕوئەیا ئەوەی هێلکەدانەکە ئاوا کە دەمەکاتەوە هێلکەکە هەڵەیا بۆ دەرەوە و ئاوا ڕیشاڵەکانی فالۆپی وەریەگرێ لە چەنەم ڕۆژی سوڕی مانگانە ڕۆیە؟ ئەمە ناتوانم پێت بڵێم یعنی exactly بە دەقیقی ناتوانم بە دەقیقی ناتوانم بەڵام ئەگەر ئافرەتێک خۆی ڕێکترین سوڕی مانگانە 28 ڕۆژ جارێکە. دروستە. بەڵام هەر ئافرەتێک، من لە بەرنامەی پێشووتریشا وتوومە، ئەگەر سوڕی مانگانە لە 21 ڕۆژ تا 35 ڕۆژ بێت، ئەمە هەر دروستە. بەڵێ. یانی گەر ئافرەتێک لە یەکەم ڕۆژی سوڕی مانگانەکەی لە یەکەم ڕۆژەوە. خۆی وا حساب ئەکرێ، یەکەم ڕۆژ ئەکەوێتە سەر خوێن، ئەوە حساب ئەکرێ بە یەکەم ڕۆژی سوڕی مانگانەی دووهەم. هەتا یەکەم ڕۆژی سوڕی مانگانەکەی تری. بەڵێ. نابێت ئەو لە ئاخیر ڕۆژ کە خۆی ئەشوا حسابی کە ئەوە غەڵەت دەرەچێ ئەڵێ من دوو هەفتە دوو هەفتەیە ئەوە نابێ بێ لە یەکەم ڕۆژی سوڕی مانگانەیەوە ژماری کە هەتا یەکەم ڕۆژی سوڕی مانگانەی داهاتووی بەڵێ. ئەمە ئەگەر لە 21 ڕۆژ زیاتر بێت ئەوە سوڕی مانگانەکەی دروستە باشە بەڵێ. بە شەرتێ ئەمە دووبارە بێتەوە باوەڕ بکە زۆر ئافرەت دێت بۆ لای من ئەڵێ سوڕی مانگانەکەم زۆر ناڕێکە کە دوو سێ سوڕی مانگانەی لێ ئەپرسم خاستەن ئێستا هەموویان نووسیویانەتەوە سەیرەکەم ڕێکە 25 ڕۆژ جارێ بووە یا 26 ڕۆژ جارێ بووە منیش زۆر بە ئاسانی پێڵم ئەڵێم سەعاتی هێلکەدانێ لەسەر 26 سەعاتی ئیشە 26 ڕۆژی ئیشەکە یان لەوانەیە لەسەر 21 ڕۆژی ئیشکا یان لەوانەیە لەسەر 28 ڕۆژی باشترینیان 28 ەکەیە وەکو وتم ئەگەر ئافرەتێ 28 ڕۆژ جارێ عادە بێ بەشی یەکەمی بەشی یەکەم کە پێی ئەڵێن follicular phase کە وتم هێلکەکە گەورە بێ و هێلکەکە ئەگاتە ئامانج ئەمە عادەتەن تەقریبەن 14 ڕۆژی ئەوێ بەڵام بەشی دووەم ئەکەوێتە سەر سوڕی مانانی ئەو ئافرەتە لەبەر ئەوە ئێمە ئەتوانین بڵێین لە ڕۆژی یانزە تا ڕۆژی شانزە چونکە ئێمە exactly ناتوانم بڵێم ڕۆژی چواردەیە ڕۆژی پانزەیە تەبعەن ئێستا زانست گەیشتووەتە ئەوەی کە تێست دەکرێت تێست دەکرێت لە ئافرەتەکە هەست بە گەرمبوونی لەشی ئەکا تێستەیە لە میزەکەی ئەکا سێرەکە positive ە بۆ پرۆجیسترۆن کە زیادی کردووە ئەمانە پێمان ئەڵێ کە هێلکەکە دابەزیوە هێلکەش تەمەنی زۆر کورتە لەوانەیە دوانزە سەعاتێک ئەو پرۆسەیە ڕووبا بەڵام ئەو پرۆسەی کە تۆ زۆر جوان باسی کرد ئەم پرۆسەیە تۆزێ ئازاریشی لەگەڵایە چونکە ئەم هێلکەیە بێ release بێ لە هێلکەدانە بێ لە هێلکەدانەوە دەرچێ تۆزێ ئازاری لەگەڵایە تۆزێ گەرمبوونی لەشی لەگەڵایە تۆزێک بە ئینگلیزی پێڵێن inflammation تۆزێ لەوانەیە ئاوساوی لەگەڵا بێ چونکە ئەم هێلکەیە دەرەچێ ئەو ئافرەتە لەوانەیە گەر زۆر هەستیار بێ هەست بە دەرچوونی هێلکەکەی بکا ئەم fallopian tube انە ئەم فالوبانە هێلکەکە ئەگرێتەوە تەبعەن بەعزی خەڵک ئەڵێ من ئەم مانگە هی هێلکەدانی لای چەپم، ڕاستە هێلکەدانی لای چەپ fallopian tube ی لای چەپ نزیکترە بەڵام لەوانەیە لای ڕاستی بگیرێتەوە لەوانەیە بکەوێتە پشتی حەوزەوە لای ڕاستی بگیرێتەوە fallopian tube ەکان ئێمە هەر وەکو لە نەشتەرگەرییا ئەیبینین ئەندامێکی زۆر dynamic ە باوەڕ بکە لە کوێوە دەسە بێ یەتە بەردەمت زۆر dynamic ن ئەو هێلکەیە کە کەوێتە ناو حەوزەوە یان لەوانەیە نەشکەوێتە ناو حەوزەوە هەر بیگرێتەوە ئەیگرێتەوە ئەگەر healthy بێ ئەگەر سەحی بێ fallopian tube ەکە فە ئەم عەمەلیە یەعنی ئەگەر ئافرەتەکە تۆزێ هۆشیار بێ هین بێ لەوانەیە بزانێ لە چ ڕۆژێکا ئەمە ڕوویاوە وە تێستی شێ ئیستە ئەکرێت ئەتوانی بڵێی دوێنێ شەو ڕوویا ئەگەر جووتبوونی هەبێت لە ماوەی ئەو دوانزە سەعاتەیا توخمی پیاو زۆر ئەمێنێتەوە وەک هەموو شتێکی تریان تۆزێ زاڵە 72 سەعات ئەمێنێتەوە 72 سەعات ئەمێنێتەوە بەڵام هێلکە زۆر ناسکە زۆر کەم ئەمێنێتەوە لەبەری ئەوە حەزەکەین ئەو ڕۆژانە یەعنی وا ڕێک بخەن کە مێردەکانیان لە ماڵەوە بێ کە جەوەکە بڕەخسێ بۆ ئەوەی بتوانن جووت بوون بکەن. کەواتە لەبەرەی کە کاتەکەی تۆ تەواوە بێزارم ئیلتیزامی ترت هەیە ئەڵقەی داهاتوو دیسان لە خزمەتتا بینەوە لە ڕۆژی یانزە بۆ شانزەی سوڕی مانگانە ڕۆژی کڕینی چەپکە گوڵ و قاپێک چۆکلەتە بۆ ئەوەی کە ئەو پیاو و خانمانەی بەتەمای مناڵ خستنەوە یاخود بەتەمای ئەو کارەن باشترین کات ڕۆژی یانزە هەتاوەکو ڕۆژی شانزەی سوڕی مانگانەیە. بەڵێ. بەڵام هێشتا دەربارەی ئیسترۆجین و پرۆجسترۆن قسەمان زۆر زۆرە لەگەڵ دکتۆر چرۆی هەفتەی داهاتوو ئینشاڵا بەردەوام ئەبین ئەگەر کاتی هەبێ ئێستا ئەوەستین ئەچین بۆ لای دکتۆر داریان کە پزیشکی دەرمانسازە باس لەوە ئەکەین ئەو بەڕێزانەی کە لە سوڕی مانگانە ڕۆشتوونەتەوە ئایا دەکرێت لە ڕێگەی دەرمانەوە ئیسترۆجین وەرگرن لەگەڵ مامن و بینەر مامن. ئیسترۆجین سیفاتە دووەمینەکانی مێینە دروست دەکات وەک، گەورەبوونی مەمک و سووربوونەوەی پێست. کەمبوونەوەی ئیسترۆجین لە کۆتایی سوڕی مانگانە لە لەشی خانماندا وا دەکات سوڕی داهاتووی دەست پێ بکات. هێلکەدانەکان، جووتەگونەکان و ڕژێنەکانی ئەدریناڵین ئیسترۆجین لە لەشی مرۆڤدا بەرهەمەیەنن. سێ جۆر لە ئیسترۆجین لە لەشی مرۆڤدا هەیە، ئیسترۆن، ئیسترادیۆڵ، ئیسترۆیۆڵ. ئیسترادیۆڵ بەهێزترین و چالاکترین جۆری ئیسترۆجینە لە لەشی مرۆڤدا. کاریگەریەکانی ئیسترادیۆڵ لەسەر لەشی مرۆڤ ئەمانەن. ئیسترادیۆل گەشەی سروشتی ناوپۆشی ڕەحم دروست دەکات. ئیسترادیۆل پاراوی زێ زیا دەکات و دیوارەکانی ئەستوورەکات. ئیسترادیۆل یاریدەدەرە لە توندکردنەوەی دیواری میزڵدان لە کاتی فشاردا ڕێگرە لە میز ڕانەگرتن. ئیسترادیۆل ئارەزووی سەرجێییکردن، حەز بۆ کارەکە و ڕەزامەندبوون لە کارەکە زیاتر دەکات. ئیسترادیۆل یاریدەدەرە لە زیندەچالاکییەکانی بەکارهێنانی شەکری ناو خوێن و ڕێگرە لە بەرزبوونەوەی بڕی شەکر لە خوێندا. ئیسترادیۆل یاریدەدەری ماسولکەکانە بۆ وەرگرتن و بەکارهێنانی شەکری کلوکۆز لە زیندەچالاکییەکاندا. ئیسترادیۆل هۆرمۆنێکی پێویستە بۆ گەیاندنی چالاکیی دەمارەخانەکان و مەزاجێکی باش. ئیسترادیۆل دەکرێت ڕێگر بێت لە خەمۆکی یان یاریدەدەر بێت لە چارەسەری خەمۆکی خانمان پاش تەمەنی لێچوونەوە. ئیسترادیۆل قەبارە و چڕی شانەکانی مەمک دەپارێزێت. ئیسترادیۆل ڕۆڵێکی ئەرێنی هەیە لە پاراوی پێست، خوێن ڕۆشتن بۆ پێست، ئەستوری پێست و نەرمونیانی پێست. ئیسترادیۆل کاری خانە ڕوخێنەرەکانی ئێسک خاو دەکاتەوە و چالاکی خانەکانی دروستکاری ئێسک زیاکات، بەمەش ڕۆڵێکی ئەرێنیە بینێ لە پتەوی ئێسکی مرۆڤدا. ئیسترادیۆل چەوریە خراپەکان کەمەکاتەوە و چەوریە باشەکان زیاد دەکات، بەمەش ڕۆڵێکی ئەرێنیە بینێت لە پاراستنی تەندروستی دڵ و مێشک و ڕێگەگرتن لە جەڵتە. دکتۆر داریان پێش ئەوەی کە بینە خزمەت جەنابت لە خزمەت دکتۆر چرۆیا بووین باسمان لە ئیسترۆجین و لە کاری کارەکانی ئیسترۆجین و لە هەموو وردەکارەکانی ئیسترۆجین کرد و هەڵبەت فرای پرۆجسترۆن نەکەوتین کە لەوانەیە لەسەر ئیسترۆجین و لەسەر وردەکارەکانی تری پرۆجسترۆن ئەڵقەکانی داهاتوو قسە بکەین بەڵام ئەوەی کە پرسیارە لەگەڵ جەنابتا ئەوەیە کە دکتۆر چرۆ زۆر بە ڕوونی باسی لەوە کرد کە ئیسترۆجین جگە لە کاری مێیەکی کە بڵێین سفەتە دۆمە مێینەکان دیارەکە لە گەورەبوونی مەمک و لە ناسکبوونی دەنگ و لە ئاڵبوونی قژ و لە گەورەبوونی ناوچەی کەمەر و حەوزی خانمان ڕۆڵیشی هەیە لە دروستکردنی هەست و سۆزی خانمان و هەروەها لە دووگیانبوونی خانمانیشە یانی ئەوەی کە مێیەکا بە مێ. پرسیارەکەی من ئەوەیە ئەگەر خانمێک بە هەر هۆکارێک ئیسترۆجین لە لەشیا دەرنەیرا بۆ نمونە لە ئەڵقەکانی پێشوو باسی تێستۆستیرۆنمان کرد ئەگەر کەسێک تێستۆسترۆنی کەم بێ ئەو کاتە تێستۆسترۆن ئەکرێت بە شێوەی جێگرەوەی هۆڕمۆنی وەرگرێ هەمان قسە بۆ خانمانیش هەیە؟ زۆر سپاس دەکەم دکتۆر هەڵگورد ئەمە پێشەکی باسی هۆرمۆنە مێینەکان کەم بە کورتی هۆرمۆنە مێینەکان ڕۆڵێکی گرنگیە لە گەشەپێکردن و چالاکە تەندروستەکانی خانمانە بوون لە کاتی هەرزەکاریە لە تەمەنێکی گەنجان لە کاتی دووگیانیە لە کاتی تەمەنی نائومێدیە لەم حاڵەتانە کاری خۆیەکە هۆرمۆن مێینەکان دوو گرنگترین و دوو سەرەکیترین هۆرمۆن کە هەمانە بۆ ئافرەتان هۆرمۆنی ئیسترۆجین و هۆرمۆنی پرۆجسترۆنە بە ناڕێکی ئەم هۆرمۆنانە تووشی گرفتی تەندروستیان ئەکات بۆ ئەم گرفتانەش ئەمە پێویست دەکات دەرمان بەکاربێنین کە پێیان وترێت جێگرەوە هۆرمۆنیەکان دەرمانی جێگرەوە هۆرمۆنیەکان ئەم دەرمانانە بە چەند شێوازێک هەمانە لە هەر هۆرمۆنێک بە شێوازی تابلێت بە شێوازی حەبەمانە بە شێوازی کرێم هەمانە جێڵ بە شێوازی injection هەمانە و بە شێوازی شێوازی شافی شەمانە vaginal suppository حەب مەڵحەم دەرزی شاف شاف باشە شافەکەش هەر ئیسترۆجینە؟ بۆ شافەکە خۆی ئیسترۆجین سێ type مان هەیە type ێکی شاف بەکارە یا vaginal cream بەکارێت باش شافەکە و کاتە لە ڕێگەی دامێن هەڵی لەگەر کۆمەڵ لە ڕێگەی دامێنەوە بە تەئکیدی لە ڕێگەی دامێن دامێنەوە بەکارێت باشە کرێمەکە؟ کرێمەکەش هەر بە ڕێگەی دامێنەوە بەکارێ و تابلێتیشمان هەیە بۆ ئیسترۆجین کە لە ڕێگەی oral ەوە لە ڕێگەی باشە دەمەوە بەکارێ. مەبەست لە پێش بچینە سەر حەبەکە بەڵێ. مەبەست لە کرێمی دامێنەکە بەڵێ. کرێمەکە لە ناوچەی دامێنی ئەیە یاخود ئەیکاتە ناو لەشیەوە؟ ئەچێتە ناوە بۆ ناو لەشی خانمان یانی لە ناوچەی دامێنەوە بۆ ناوەوە. باشە بەڵێ. حەبەکە ئەمژرێت یاخود قوتەیرێ؟ حەمە قوتەدرێت و ئاو ئەکرێ بە دوای یانی ئاو ئەخرێتەوە بە دوای حەبەکە دۆزێکمان هەیە 0.625 میلیگرام ئەبێ ڕۆژانە ئەو قوتە وەرگیرێ ڕۆژی یەک حەب دوای ناخواردن عادەتەن دکتۆری خانمان ئەوەش دیاریەکات بەڵام مەیلی بە شێوازێکی سەرەکی بەو شێوازەیە بێ ڕۆژی یەک حەب وەرگرێت دوای ناخواردن باشە ئینجا ئەم عیلاجانەش هەمویان تەبعەن بە ڕەچەتەی دکتۆر سەرفەکرێت پێش ڕەچەتەی دکتۆرەکە دەرزیەکە چۆنە بە ماسولکەیە ژێر پێستە بە خوێنە؟ بە عام باسی هۆرمۆنەکان زۆربەیان subcutaneous ن ژێر پێستن لە ژێر پێست ژێر پێست زۆربەی زۆریان بە IM یش هەیە ینی بە ماسولکەش هەیە بەڵێ بەڵێ هەر لەمەیە کە زۆر بە جوانی باست کرد بەبێ ڕەچەتەی پزیشک سەرف ناکرێت زۆر گرنگە بۆ نمونە ئێمە ئەگەر باسی پاراستۆڵ بکەین کە حەبێکە بۆ ئازاریان شێوازی تریە بە شێوی شروب هەیە بە شێوی شاف هەیە پاراسیتۆڵ ئەگەر بە تایبەتی لە مناڵە بەکاری بێنیت یاخود ئایبوپرۆفینیش کاردووشیان بۆ ئازار بەکارهێنرێت بە کۆم هەڵیگرە یا بە مناڵەکەی هەڵگرە زووتر کارەکات لەوەی کە بە شێوەی شروب یا بە شێوەی حەب بیخواتەوە. ئیسترۆجین یان جێگرەوە هۆرمۆنیەکان ئەم چوارشێوەیە کە فەرمووت بەکارهێنانەکانیان کاریگەریەکانیان جیاوازی هەیە؟ جیاوازی چیە؟ جیاوازی لەوەی کامیان زووتر سەرێتر ئیشەکەن و ئاسانتر بەکاری بۆ نەخۆشەکە. هەنێ کەیسمان هەنێ کەسی کەسمان هەیە ینی حەزی لە شێوازی بەکارهێنانی کرێمەکە نییە. بۆیە مەجبورە دکتۆرە بۆی بکا بە تابلێت بۆی بکا بە حەب بەکاری بێنێت و بۆ ئیشکردن تەبعەن bioavailability زیاتر ئەگەر بە suppository بەکاری بێنێ یا بە vaginal cream بەکاری بێنێ bioavailability زیاتر و زیاتر سەرێتر ئیش دەکات. بە دامێن هەڵیگرێت زووتر کارەگەری ئەکات و زیاتریش ئەمێنێتەوە؟ بەڵێ ئەکید وایە. زیاتریش ئەمێنێتەوە باشە. بەس لەوەیە هەنێک کەس یانێ نەخۆشمان هەیە حەزی لە شێوازی بەکارهێنانی نییە مەجبور دکتۆرە بۆی ئەکاتە بۆی ئەکات بە حەب. باش فەرمووت حەبەکە ڕۆژی یەک جارە؟ بەڵێ. دەرزیەکە؟ ئیسترۆجین بە دەرزی حالەن نیمانە لە کوردستانە هەر نییە؟ نیمانە بەڵام جێگرە هۆرمۆنەکانی ترمان هەیە بە شێوازی دەرزی ئەویش عادەتەن بەپێی ڕۆژی سوڕی مانگانە دیارێکرێت دکتۆرەکە بۆی دیارێکە مەسەن لە کام ڕۆژ و کام ڕۆژ و کام ڕۆژایکەیت هەنێ دەرزیمانی هۆرمۆنان جێگرە هۆرمۆنەکان بەپێی ڕۆژی سوڕی مانگانەکە بەکارهێنرێت ئەو دکتۆری نیسای دکتۆری ئافرەتان بۆی دیارێکات بەڵێ کە کەی بەکاری کەی بەکاری بێنێت چ ڕۆژێکە بەکاری بێنێت و چۆنیش بەکاری بێنێت عادەتەن بەڵێ بەڵێ عادەتەن ڕۆژانە زۆربەی زۆران دوای تەواوبوونی سوڕی مانگانەکەیەتی تر لە ڕۆژی حوتەم هەشتەم نوێن بەپێی حاڵەتەکە یان لە ڕۆژەکانی چواردەیەم و پانزەیەم و بۆ حاڵەتانە ئەگۆڕێت لە کەسێکە بۆ کەسێک بەپێی کەیسەکە ئەگۆڕێ ئایا چ پێویستی بە چییە چی بۆ کرێت ئەو کاتە دکتۆرەکە بۆی دیارەکە کام جۆرە دەرمانی بۆ نووسێت و لە چ ڕۆژێکیشا بیکات. ئێمە لەگەڵ دکتۆر چرا لەوە تێگەیشتین کە ئیسترۆجین هێلکەیەکی پێگەیشتووی زاڵ دەری ئەیات لە ناو هێلکەدانی خانمانە بەڵام هەر ئیسترۆجینیشە ڕۆڵی هەیە بۆی کە ئەم هێلکەیە کە بڵین کە پێگە ئینجا دەرێرێت دوو بە لە مەسەلەی دووگیان بوونە ئەمێ پرسیاری ئەوە بکەم ئەگەر خانمێک ئیسترۆجینی کەم بێ معنای ئەوەیە هێلکەی زاڵی نییە؟ مانای ئەوە نییە لەکەی زاڵینە نەخێر بەڵام لەو کاتای بۆی دەرناتەوە عادەتەن ئیسترۆجین کەی دەرێت لە چ کاتێکا کەمە بێتەوە لە کاری تەمەنی نائومێدیان menopause ئەو کاتانەی لێچوونەوەی سوڕی مانگانە لێچوونەوەی سوڕی مانگانە menopause لەو کاتانە ئیسترۆجین ڕێژەی ئیسترۆجین کەمەکات بەڵێ کە ڕێژەی ئیسترۆجین کەمی کرد لە جەستە هەنێ side effect ی هەیە تووشی قەلەقی و شۆک و بێتاقەتی و یان جارێ تووشی یوتی یانی هەوکردنی ناوچەی ڕێڕەوی میزەبێ بزەبت بەو شێوازە یان زیاکردنی کێش یان هەڵوەرینی قژ بەم شێوازە عادەتەن لەو کاتەیە زۆر زۆر بەکارێت ئیسترۆجین یانی بۆ خانمانە بەکارێت کە ئەچنە تەمەنی نائومێدیەوە کە لە سوڕی مانگانە ئەچنەوە. بەڵام دووبارە پێدان و ڕێکخستنەکەی بەبێ ڕەچەتە بێت؟ بەبێ ڕەچەتە نادرێت بە هیچ شێوەیەک ئەم دەرمانە چونکە لە خۆمانەوە هەر کەسێ بەکاری بێنێ ئیحتیمالی هۆرمۆناتی زیاتر تێکبات لەبەرەوە بە هیچ شێوەیەک نەک ئەم ئیسترۆجین هیچ دەرمانێکی تری هۆرمۆنەکان بەبێ ڕەچەتەی پزیشک نابێت سەرف بکرێن. هەر لە مەسەلەی هۆرمۆن و جێگرەوە هۆرمۆنیەکان و کاری یان دەستکاریکردنی هۆرمۆنەکان لە ڕێگەی حەب و دەرمانەوە بۆ نمونە ئێمە لە نەخۆشی غودەیە کە نەخۆشیی تا ڕادەیەک باوە لە ناو خەڵکە خەڵکمان هەیە غودەی زۆر چالاکە خەڵکمان هەیە غودەی تەمەڵە ئەو بەڕێزانی کە غودان تەمەڵە دکتۆر دەرمانێکیان هاتێ بۆی کە جێگەی ئەو هۆرمۆنە بگرێتەوە کە خودە دەرینایە ئەوانەی کە چالاکن کاری تریان بۆ ئەکرێ لە ئیسترۆجینە ئەو بەڕێزانەی وەک ئاماژەت پێدا کە ئیسترۆجینیان کەمە ئێوە بە شێوەی دەرمانی تر حەب بێ شاف بێ کرێم بێ یان دەرزی بێ جێگرەوەی پێدەن ئەگەر خانمێک ئیسترۆجینی زۆر بێ. حەب و دەرمان هەیە کە ئیسترۆجینەکەی کەم کاتەوە؟ ئەوەی کاک دکتۆر ئەو حاڵەتانەی کە تووشی ناڕێکی هۆرمۆنمان ئەکەن یەکێ لە هەرە سەرەکیترین کێشەکان دەرمانە بۆ نمونە دەرمانی غودە کە هۆرمۆنات تێکەیەت بۆ نمونە دەرمانی مەنع کە خانمان بەکارێن بەبێ ڕەچاوی بەبێ ئەوەی پزیشک پێیان بڵێت یان هەنێ دەرمانی کیمیاویەکان دەرمانی شێرپەنجە ئەوانە هۆرمۆنات تێکەیە بەعام بۆی کە شتێک ئیسترۆجین کەم کاتەوە نەمبیستوە. نەتبیستوە. ئەمەش بۆ خۆی جارێکی تر پرسیارە دەمەوێ ئەڵقەی داهاتوو لەگەڵ دکتۆر چرۆیە کە وادم پێدام بەرنامەکە بەردەوام بێ پرسیاری ئەو بکەم بزانم ئیسترۆجینیش زۆرە بێ زا لە پێویست بێ و پێویست بکا کەم بکرێتەوە یان نا و پرسیاری تریش دەربارەی هۆرمۆنە مێیەکیەکان پشوویەکی کورت وەرەگرین و ئەگەڕێمەوە خزمەتان بۆ کۆتایی بەرنامەکە. نیشانە باوەکانی کەمبوونەوەی ئیسترۆجین لە لەشدا، گەرمداهاتنی جەستە و عارەقکردنەوەی شەوان، بچووکبوونەوەی مەمک، وشکبوونەوە و ئاڵۆشی زێ، کەمبوونەوە یان نەمانی سووڕی مانگانە، میزڕانەگرتن و زیادبوونی هەوکردنی میزەڵدان و ڕێڕەوی میزکردن. وشکبوونەوەی پێست و بێ ڕەنگی. کەمبوونەوەی ئارەزووی سەرجێیی کردن، خەمۆکی و شەکەتی، کەمبوونەوەی یاد. لەم ئەڵقانەی بەرنامەی چارە کە تایبەتن بە هۆرمۆنەکان، ئێستا لەوانەیە گوێتان لە زەنگی مۆبایل بێ، عەینەن چۆن ئەو زەنگی مۆبایلە کە یەت، هۆرمۆنەکان هەمووی زەنگن کە لە لەشی مرۆڤا دەرەیرێت و بە پێی پێویستی و بە پێی قۆناغەکانی تەمەن دەرەیرێت. لەم ئەڵقەیە کە باسی ئیسترۆجین و هۆرمۆنەکانی مێینە ئەکەین، ئەڵقەکانی داهاتووش هەر باسی ئەکەینەوە دیسان. ئەمانەوێ سەرنجتان بۆ شتی زۆر ورد ڕابکیشین. ئەمانەوێ پێتان بڵێین کە ئەم هۆرمۆنانەن کە لە لەشی مرۆڤا هەیە هەمووی بە حساباتی ورد دەرەیرێ، هەمووی کاریگەری هەیە لەسەر دروستبوونی جەستە، کۆبوونەوەی چەوری، پتەوی ماسولکە، و هەروەها لەسەر پیربوون و بە گەنجی مانەوەمان و تەنانەت کاریگەریان هەیە لەسەر هەست و سۆزمان نەک هەر تەنانەت زۆربەی زۆری هەست و سۆزمان لە ڕێگەی گۆڕانی هۆرمۆنەکانەوە دەستنیشان ئەکرێن بۆ هۆرمۆنی مێیەکی ئیسترۆجین کە هۆرمۆنی خانمانە جگە لەوەی کە ڕۆڵێکی باشی هەیە لەسەر ئەوەی کە بڵێین لە ڕێکخستنی سیفەتە دۆمیەکانی مێینە لە گەورەبوونی سنگ و مەمک و لە ناسکبوونی دەنگ و لە ناسکبوونی ڕەنگی قژ و هەروەها بریقاری ڕەنگی قژ لە عەینەن کاتە لە هەمان کاتا ئیسترۆجین بە پێی زیادبوون و کەمبوونی بڕەکەی ئاوا زەنگ لێیە لە لەشی خانمانا و هەست و سۆزی خانمان ئەگۆڕێ. باشە ئیسترۆجین چۆن دەرەیرێ؟ بە درێژای بەرنامەکەم ئەمە باس کردم بەڵام حەز دەکەم دووبارە بۆتانی باس بکەمەوە. ئیسترۆجین ئەلێرەوە مێشکمان هەیە. لە مێشکا ژێر مێشکە ڕژێنمان هەیە کە لێرەوە فەرمان وەرەگرێ فەرمانەکە ئەنێرێتەوە بۆ کۆ ئەنێرێتەوە بۆ ناو خوێن لە خوێن و ئەینێرێتەوە یەتە خوارەوە بە لەشی مرۆڤە کە یەتە خوارەوە جگەر کەمێک ڕۆڵی هەیە لە مەسەلەی دەردانی ئیسترۆجینە و هەروەها چەوریەخانەکانیش ڕۆڵیان هەیە لە دەردانی ئیسترۆجینە کە ئەمانە ڕۆڵی چەوریەخانەکان لاوازترە تاوەکو ڕۆڵی جگەر و تاکو ڕۆڵی حتا ڕژێنی سەر گورچیلەش باشە جگە لەوە گەدە ڕۆڵی زۆر زۆرە لە مەسەلەی ڕێکخستنی هۆرمۆنەکانە خودی گەدە نییە کە هۆرمۆنەکان ڕێکخا بەڵکو ئەوەیە کە تۆی کەیتە ناو گەدەی خۆتەوە ئەو خواردنانەی کە یکەیتە ناو گەدەی خۆتەوە لەبەرەوە لە مەسەلەی ئیسترۆجینە کە لە پیاوانە زۆر پێویستمان پێی نییە بە بڕێکی کەم پێویستە باس لەوە ئەکرێت کە ئەو خواردنانەی کە ئەخورێت لە شیر و بەرهەمەکانی شیر و گۆشتی سوور ئەگەر بێت و ئەو ئاژەڵانە بە شێوەیەکی زانستی بەخێو نەکرابێت ئەوەی کە بە ئینگلیزی پێوترە grass fed ئەگەر بێت و کوردی نەبن ئەمە پێڵین کوردی ینی بە گیا گەورە نەکرابێتن بە شتی تر گەورە کرابێتن ئەگەری ئەوەی هەیە کە بڕی ئۆسترۆجین لە لەشی پیاوانە زیاد بکات و قەڵەوبوونی پیاوان ئاسانتر بکات ئەمانە هەمووی ئەگەرن شەرت نیە 100% ئەوانەی وڵاتی خۆشمان وابن لەبەرەوە گەدە ڕۆڵی زۆر زۆرە بەڵام ئەمەی گەدە بەدەست خۆتە خۆت کۆنترۆڵەکەی کە چیەکەیتە ناو گەدەی خۆتەوە ئەم خودی پلاستیکە ئەگەر بە باشی مامەڵەی لەگەڵا نەکرێ دەرمانێکی تێدا پێ دەڵێن بیسفینۆڵ ئەی ئەم بیسفینۆڵ ئەیە ئەکرێ بڕی ئیسترۆجین لە لەشی مرۆڤ بەرز بکاتەوە بە تایبەتی بۆیە ئەمانە نابێت لەبەر هەتاوە هەڵبگیرێ لەبەرەوەی کە کاریگەری لاوەکی زۆر زۆریان هەیە و بۆیە نابێ ئەمانە چایان تێ بکرێ نابێ قاوەیان تێ بکرێ شتە گەرمەکانیان تێ بکرێ لەبەری کاریگەری لەگەڵ پلاستیکەکە کارلێک ئەکات و مادەی ژەهراوی لە لەشی مرۆڤا دروست ئەکات یەکێک لەوانە زیادبوونی ناپێویستی ئیسترۆجینە کە لە ئەڵقەی داهاتووە خوا یار بێ بۆتان باس دەکەین. ئەم هەموو شتەی کە بۆمان باس کردن ئەگەر بۆتان ئاسان بکەمەوە دەردانی ئیسترۆجین وەکو کارکردنی مۆبایلەکانتان وایە ئەم مۆبایلە بۆی کار بکا پێویستە بە شەبەکەیە شەبەکە لە بورجەکانەوە وەرەگرێ بورجەکە لە لەشی مرۆڤە ئەم مێشکەیە کە شەبەکەوە لە بورجەوە هاتە ناو مۆبایلەکەتەوە. یان مۆبایلەکەت وەریگرت ئەو کاتە وەک وایە کە فەرمانەکە گەشتبێتە هێلکەدانەکان کە گەشتە هێلکەدانەکان ئەو کاتە تەلەفونەکەی خۆ دەکەی تەلەفونەکەی هێلکەدانەکان ئەوەیە کە ئیسترۆجینەکە ئەڕێژێت و ئەڵێ ئامادەین بۆی کە مناڵ دروست بکەین سەرباری هەموومانە کە بۆمان باس کردن کە ئیسترۆجین لەو هۆرمۆنانەیە کە لە تەمەنەکانی وەچەخستنەوە لەشی خانمانە هەیە بەڵام پرسیارەکە ئەوەیە کە خانمێک تەمەنی ئەچێتە سەروو 45 ساڵ و لێ ئەچێتەوە لە سوڕی مانگانە ئایا ئەم خانمە هەست و سۆزی نامێنێ و ئایا ئەم خانمانە ئاسانتر قەڵەوە بن یان نە چونکە لە دوای 45 خانمان ئاسانتر قەڵەو بن بۆ ئاسانتر قەڵەوە بن و نەمان و کەمبوونەوەی ئیسترۆجین لە لەشیانە چ کاریگەرییەک ئەکاتە سەر پتەوی ئێسقانەکانیان چونکە ئەویش دووبارە پەیوەندیدارە بە پتەوی ئێسقانەکانەوە و هەروەها ئەگەر خانمێک بیەوێ لە پاش سوڕی مانگانە ئیسترۆجین هەر لە لەشیا هەبێ ئەتوانێت چۆن وەریگرێ و سەرباری سوودە زۆرەکانی زیانەکانی ئیسترۆجین چییە؟ خوار بێ لە ئەڵقەی داهاتووە لەگەڵتانە بەردەوام ئەبین هەتاکو ئەو کاتە ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون شەو و شەوگارتان شاد بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ.